یکم جارو لکاری کی زانستی نوازده خوانکارانی کولیژی تکنیکی تندرستی سر بزانکوی سلیمانی توجینوی کی زانستیان درباره هوکارکانی درکوتنی برگری بکتریا دژی درمانی دژ بکتریاکان انجام داو چارەسەریشیان داناوا توجینوکا لەلایەن چەند مامۆستایەکی زانکۆی سلێمانی سەرپەرشتی کراوە و سەرۆکی زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی و دەزگای مرۆیی مام سپۆنسەری کردووە. ئەم توێژینەوەمان سەرپەرشتی کرا لەلایەن دکتۆرەکانمانەوە مامۆستاکانمان دکتۆر تەیب و هەروەها دکتۆر سالارەوە. و هەروەها گرنگی ئەم بابەتێکی گرنگە چونکە کێشەیەکی جیهانیە و هەروەها پەیوەندیەکی زۆری هەیە لە بۆ کۆمەڵگا و بۆ نەخۆشەکان چونکە کاتێک کە ئەم بەرگریە دروست ببێ نەخۆشەکان دەرمان وەرەگرن بەڵام هیچ چارەسەرێکیان نابێ بۆ ئەمەش کێشەیەکی گەورە دروستەکە لە ڕووی بواری داراییەوە ئابوریەوە کە ئەم دەرمانانە ئەکردرێن بەڵام هیچ چارەسەرێک بۆ نەخۆشیەکان ناکەن و هەروەها لەگەڵ ئەوەشا کاتێککە نەخۆشەکان دەرمانەکە وەرەگرن کاریگەری لاوەکیان لەسەر ئەبێت ئەمە وەکو خوێنکارانی بەکالۆریۆس یەکەم گروپی ناسانی بە ئەنجامدانی ئەم توێژینەوەیە و هەروەها خۆبەخشان ناسانی بە ئەنجامدانی ئەم کاری و کاروبرتینی لە پرۆژەیەک بۆ لەسەر نمرەبێ یاخود بۆ مەرحەلە چوار بۆ دەرچوون و هەروەها لەبەرەوەی پرۆژەکەمان کارێکی تازەیە و کارێکی تازە لە ڕاگەیانەکانەوە چۆن بڵاو نەکراوەتەوە لە ڕێی ئەم بەرنامەیەوە ئەم بڵاوەکەینەوانێ و پەخشیەکەین و هەروەها گرنگی ئەم توێژینەوەیەمان بۆ ئەوەیە کە ئەنتیبایۆتیکەکان لە خۆ بەکار نەهێنرێن و هەروەها ئامۆژگاریمان بۆ خەڵک بەبێ ڕەچاوی پزیشکی هیچ جۆر ئەنتیبایۆتیکێک بەکار نەهێنن و لە کاتی بوونی نیشانەیە کە کاتێک ئەنتیبایۆتیک بەکارهێنن هەتا تەواوبوونی کۆرسەکە بەردەوام بن لەسەری هەر لە توێژینەوەکەدا چەند ڕێکار و ڕێنمایی جیاواز دەربارەی ئەم بابەتە گرنگە خرایەڕوو هەر بۆیە بابزانین بەشداربوویەکی دیکەی ئەم توێژینەوەیە چۆن باس لە بەشێکی دیکەی توێژینەوەکە دەکات ئێمە سامپڵەکانمان لە پیسایی کەسی ساغ و کەسی نەخۆشەگر و هەروەها ئاژەڵی ماڵیشمان بەکارهێنا دەرنجامەکەی گەیشتین بۆی کە بەکەنان ئەنتیبایۆتیک لەلایەن مرۆڤە بەشی ئەگەر لەژێر چاودێری پزیشکانە بێت ئەو بێگومان کێشە بۆ نەخۆشەکە دروستەکە ئیشەکانمان وا کرد کە سامپڵەکانمان لەسەر میدیا کەڵچەر کردو و دواییش پیوریفیکەیشنمان بۆ کردو جۆری بەکتریاکمان بە جیازی ریل تایم پی سی ئار دیاری کرد بۆی دڵنیابینەوە کە لەوەی ئەمە بەکتریای ئیکۆلایە و دوای ئەوە ئەنجامی بەحسەکەمان سواز بخوا لە گۆڤاری کلارفێت کە خاوەن ئیمپاکت فاکتەرە بڵاوکراوانە ئەنجامدانی ئەم توێژینەوانە هەنگاوێکی گرنگە کە توێژینەوەیکی زانستی هاوشێوەی ئەم توێژینەوەیە بۆ یەکەم جار لە کوردستاندا ئەنجام بدرێت و بەم ئاستە بەرزەوە توانراوە لە گۆڤاری کلارفێتی جیهانی بڵاوبگرێتەوە